عراقیەکان چاویان لە ڕۆژانی داهاتووی وڵاتەکەیانە. ئاواتە خوازن حکوومەتی نوێ حکوومەتی هەمونەوەکان و سەرجەم چین و توێژی وڵاتەکە بێت. لە بەغدا بە دەگمەن شتێک دەدۆزیەوە تەواوی خەڵک ڕایەکی هاوبەشی لەسەری هەبێت. سەرکەوتنی چوارچەوەی ئەماهەنگی لە بەرەوبردنی حکوومەتی نوێ یەک لەو هەزاران پرسەی دیکەیە کە خەڵک بۆچوونی جیاوازیان لەسەری هەیە. العراق وصل مرحلة الخطر. التقرير بلاسخارت تقرير رهيب. عراق گەیشتووەتە قۆناغەکی مەترسیدار. بلاسخارت راپۆرتێکی پڕ مەترسی خستووەتە ڕوو. ئاماژەی بۆ کردووە کە دوورنی عراق ببێتە گۆمی خوێن. ئەگەر ئەم حکومەتە بەبێ ناکۆچی لەگەڵ ڕەفتی سەدق بۆ دابەشکردنی وەزارەتەکان پێکات، ئەوە شتێکی باش دەبێت. بەڵام لە ئەنگرانی چوارچەوەی مانجی ڕایەکی تەواو پێچەوانەیان هەیە. داهاتووی ئەم حکومەتە بەلای ئەوانەوە ڕۆشنە و بۆچوونیان وایە کە سوودانی دەتوانێت داخوازیەکانی خەڵک جێبەجێ بکات. ئەعتەقد ئەن الحکومە ستەکون ناجحا و فاعلە و قویە. من پێم وایە ئەم حکومەتە چالاک و بەهێز و سەرکەوتوو دەبێت، چونکە لە هەناوی گەلەوە لەدایک بووە و کار دەکات بۆ چارەسەرکردنی کێشەکانی خەڵک. بە تایبەت کە حکومەتی پێشوو حکومەتێکی ناڕێک و پڕ هەڵە و بڕیاری ناهاوسەنگ بوو. ئەخطاء کەثیرە و قەرارات لەم تەکون متەوازنە. ڕۆژی پێنجشەمە دوای تێپەڕینی ساڵێک بەسەر هەڵبژاردنی پێشوەختەی عێراقدا یەکەم دەرگای پێکهێنانی حکوومەت بە هەڵبژاردنی سەرۆک کۆمار کرایەوە. لە تیڤڕەشی سەرۆک کۆماری هەڵبژێردراو محەممەد شیع سودانی کاندیدی چوارچەوەی مەهانجی بۆ پێکهێنانی حکوومەت ڕاستپارت. سەقامی سیاسی عێراق لە ئێستاوە بەسەر دوو ڕای تەواو پێچەوانە دابەش بووە. ڕایەک گەشتبینە بە حکوومەتی نوێ و ڕایەکەی تر بە پێچەوانەوە. ئێستا ئەوەی پرسیارە دوجار حکوومەتی نوێ لە کام لەم دۆ بچوونە ڕەنگ دەداتەوە. نەورۆز عەبدوڵڵا، کوردستان 24، بەغداد.